دەریایەک لە ڕووکەشدا جوانییەکی سادە و ئارامبەخش، ڕووبەری پان و بەرین و شەپۆل و ڕەنگ شینی سیحراوی. بەڵام هەر ئەوەندەی دەچیتە نێو وردەکارییە بەرفراوانەکانییەوە وەکو جوگرافیایەکی نەزانراوی ترسناک و ناوێکی زانراوی بەناوبانگ بە تایبەت لای پەنابەر خۆی نمایش دەکات. دەریای ئیجە ساڵانێکی زۆرە ڕێڕەوی پەڕینەوەی زۆرینەی پەنابەرانی خۆرهەڵاتە بۆ ئەوروپا، بەو پێیەی نزیکترین ڕێگای ئاوییە کە بە شێوەیەکی نایاسایی دەتوانیت خاکی تورکیا ببڕیت و بگەیتە کیشوەرە پان و بەرینەکەی ئەوروپا کە بە دوورگەکانی لیسبۆسی وڵاتی یۆنان دەست پێدەکات. دووری نێوان کەناراوەکانی شاری ئیزمیری تورکیا و دوورگەی لیسبۆسی یۆنان تەنها دە کیلۆمەترە و پەڕینەوەی بەو یەختانەی کۆچبەرە نایاساییەکان بەکاری دەیەنن تەنها دوو بۆ سێ کاتژمێرە. دەریای ئیجە یەکێکە لە ڕووبەرە ئاوییە نێودەوڵەتییەکان و سنووری هاوبەشی هەریەک لە وڵاتی تورکیا و یۆنانە و سەر بە دەریای سپی ناوەڕاستە و ڕووبەری گشتییەکەی 214 هەزار کیلۆمەتر چوارگۆشەیە، درێژیەکەی 643 کیلۆمەتر و 500 مەترە، پانییەکەشی 322 کیلۆمەترە و لە ڕێگەی گەرووی دەردەنێلەوە بە دەریای مەڕمەڕەوە بەستراوەتەوە. لەگەڵ دۆزینەوەی چەندین ڕێگای دیکەی نایاسایی بۆ گەشتنی کۆچبەران بە خاکی ئەوروپا، بەڵام هێشتا ڕێگای دەریای ئیجە کێبڕکێی سەختی هەموو ڕێگاکانی دیکە دەکات. لە ساڵی نەوەدەکانی سەدەی ڕابردووەوە لە دوای ڕاپەڕینی بەهاری 1991، شەپۆلە جیاوازەکانی کۆچ لە هەرێمی کوردستانەوە بەرەو ئەوروپا دەستی پێکرد و دەریای ئیجە وەکو شاڕێی کۆچبەران لە نێو فەرهەنگ و یادەوەری کۆمەڵگەی کوردیدا سەیر دەکرێت. ئیجە جوگرافیایەکی ترسناکی هەیە، چەندەها ڕووداوی مەرگی بە کۆمەڵی کۆچبەرانی تێدا ڕوویداوە. لە نەوەدەکانی سەدەی ڕابردووەوە تا ئێستا چەندین خێزان خۆیان یان ڕۆڵەکانیان لە نێو ئەو دەریایەدا بوونەتە قوربانی و خەون و خەیاڵیان لەگەڵ جەستە ماندووەکەیان بردە نێو قوڵایی شەپۆلەکانی دەریاکەوە و کۆچەکەیان بۆ ئەوروپا بووە کۆچی مەرگ، هەر ئەمەش هۆکارە کە پێی بوترێت ڕێڕەوی مەرگی پەنابەران. بەپێی ئامارەکان لە ماوەی شەش ساڵی ڕابردوودا زیاتر لە 596 هەزار کەس لە عێراق و هەرێمی کوردستانەوە کۆچیان کردووە، 251 کەس گیانیان لەدەستداوە و 173 کەسیش بێ سەروشوێن بوون. لە کۆتاییەکانی ئەم ساڵیشەوە لە دوای بێ ئومێدبوونی پەنابەران، بە تایبەت پەنابەرانی کوردی باشووری کوردستان کە لە ڕێگەی بیلاڕووسیاوە بگەنە ئەوروپا، ئێستا سەر لە نوێ ڕێگەی ئاوی دەریای ئیجە سەری هەڵداوەتەوە و ڕۆژانەش گوێبیستی ڕووداوی مەرگەساتی ژێراوکەوتنی بەلەمی پەنابەران و خنکانی پەنابەران دەبین.